بەسڵاوی دووبارە بینەرانی ئازیزی تلەڤیزیۆنی کۆمەڵە و بەرنامەی لێکدانەوەی هەواڵ. ماوەی زیاتر لە 12 ڕۆژە نزیکەی بە 40 کرێکاری ئاوای ئاغدەڕی تیکەب کە کۆبوونەوەی ناڕەزایەتیان ڕێخست بوو لەلایەن هێزە ئەمنیەکانی ڕژیمەوە دەست بەسەر کراون و براون بەرەو زیندانی دەریایی ورمێ. بەپێی راپۆرتەکان لە بارودۆخێکی زۆر نالەباردا بەسەر دەبن بە شێوەیەکە بنەماڵەکانیان بە تەواوی ئاگاداری چارەنووسیان نین. بۆ باسی زیاتر و قسەکردن لەسەر ئەم بابەتە داوامان کردووە لە هاوڕێی کەریم ئەمانی ئەندامی کومیتەی ناوەندی کۆمەڵە کە بەشدار بێت لە لێکدانەوەی هەواڵی تەلەڤیزیۆنی کۆمەڵە. هاوڕێ کەریم، ئەم کاتتان باش، بەخێر بێن و زۆر سپاس بۆ ئامادەبوونت. ئەم کاتەی ئێوەش باش هاوڕێک وڵاس سەروە سڵاو دێنێرم بۆ بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵە و ئێوەش ماندوونە. هاوڕێ کەریم، بفەرمووون کە ئاخرین زانیاریەکان سەبارەت بە بارودۆخی خەڵکی دەست بەسەرکراوی ئاوای ئاغدەڕە چین و لەکوێن و هۆکاری دەست بەسەرکراوانیان چی؟ هەروەک باست کرد لە پێشکەشەکەدا ئەو دانیشتوانی ئاوایی ئاغدەڕە ئێستا لە زیندانی دەریایی ورمێن، بەڵام بۆی کە تۆزێک زانیاری زیاترمان لەسەر وەزیەتیان ببێت پێشکەشێکی وش سەبارەت بە چۆنیەتی ڕووداوەکە باس بکەین بەنەزەرم باشترە بۆی کە ڕۆشنگەریەکی زیاتر بدەین بە بینەران. دیارە خودی ئەو معدەنی ئاغدەڕە لە ئاوایی ئاغدەڕە لە سێ ئاوایی بەنێوی ئاوایی ئاغدەڕەی سەروو خواروە ئاوایی ئاغدەڕەی ناوەڕاست لە نزیک ئەوانە هەڵکەوتووە لە 30 کیلۆمەتری شاری تیکاب. ئەم معدەنە لە ساڵی 1375 هەتاویەوە پرۆسی بەیستا دەست پێکردنی بە کارەکەی ئاغاز کردووە، دەست پێ کردووە، بەڵام لە پاییزی ساڵی ڕابردووەوە بەیستا کاری دەرهێنانی زێر لەو معدەنە دەستی پێکردووە. هەر لەو سەرەتایانەوە کە ئەو پرۆسەیە پرۆسەی بەیستا دەست بەکاربوونی ئەو کانگایە لەوێ لەو ناوچەیە دەست بەکار دەکات، خەڵکی ئەو ناوچەیە سەرەتاکان بەهۆی ئەوەی کە بوونی ئەو کانگایە، چون هەرو کانگایە نییە لەوێ، کانگای ئاغدەڕە و کانگایەکی دیکەی تەلاش هەر لەو ناوچەیە بە ناوی زەرشوران، هەروەها کانگایەکی دیکەی بەرد هەر لەو ناوچەیە بە ناوی تەراوەند ئەگەر هەڵنە بم هەڵکەوتوون کە هەمووی ئەمانە پانتاییەکی زۆر لە مەرتع و زەویوزاری ئەو ناوچەیە لەخۆ دەگرن، ئەژغاڵ دەکەن و بەو هۆیەوە زۆرێک لە مەرتع و لە وەرگەی خەڵکی ئەو ناوچانە کە ئەکسەرەن کاری ئاژەڵداری کێشاوەرزی وشتە دەکەن لە ناوچوون یا لانیکەم کەوتوونە مەحدودەی ئەو کانگایانەوە. سەرەتاکان خەڵک بەوە ناڕازی بوون کە مەراتاکانیان لە ناو دەچێت و خەڵک لە وەرگاکانیان تێک دەچێت، بەو هۆیەوە خەڵکێکی زۆر بێکار دەبن، کشت و کاڵەکانیان بەیستلا لە ناو دەسیێ لە وەرگیان ناو دەسیەوە مەجبورن کە حیوان و پاتاڵ وشتەیەکە هەیانە مەڕ و ماڵاتێکە هەیانە بیفرۆشن ئەگینا بۆیان بەڕێوە ناچێت. سەرتاکان خەڵکی ئەو ناوچانە ناڕزایەتیەکانیان بۆ ئەوە بوو و دواتر کە جوابیان نەدراوەوە ئەوان بەیستا و خاوەن من معدنەکان سوور بوون لەسەر ئەو پرۆسەیە، خەڵک داوان کرد کە دەی باشە بۆی کە سوودێک بە خەڵکی ناوچەکە بگێنێ ئەگەر لایەکەوە زیانێکیان پێدەگا ببێەوەی کە هیچ قەرەبوویەکیان بۆ بکرێتەوە، داوان کرد کە بەشێکی کرێکارانی ئەو کانگایانە لە خەڵکی ناوچەکە بن، لە گەنجان و لاوان و کەسانی بێکاری ئەو ناوچەیە بن دایان بمەزرێنن. لە توولی ئەو چەند ساڵەدا چەندین جار وەعیدیان پێداون بۆ هێورکردنەوەی خەڵک کە خەڵکی ناوچەکە دادەمەزرێنن، لاوی و گەنجانی ناوچەکە دادەمەزرێنن، بەڵام هیچ کاتێک ئەو بەڵێنیانیان نەبردۆ دەسەر، بۆی کە بزانین کە ئەم ناڕزایەتی ئەم ئاخریانە یەکەم جار نییە و پێشینەی هەیە. دەتوانین بڵێین ساڵی 69 ئەگەر هەڵە نەبم 96 ببورن 1396ش وە بەر لەوەش مجموعەیە کرێکار لەو کانگایە دەردەکرێن، ئەوانە کە خەڵکی منتەخەکە دەبن ناڕزایەتی دەردەبڕن سەبارەت بە دەرکردنیان و لەسەرکار دەرکردنیان و بێکاربوونیان، کە 17 کرێکار لەو کاتدا دەستگیر دەکەن و بە حوکمی زیندان و شەلاق مەحکومیان دەکەن لەسەر شکایەتی خاوەن معدنەکان.
دواتریش لپروسیی چی دی کده خلچی او نوسی نارزایتی در دبرن و لگل خاون معدنکان چه کلچونی اند بی خاون معدنکان هم وکو همیشه دوباره پناه دبنو با هیزی انتظامی دی دخالت دکا و او کاتیش اگر آمارکت دروز بید لانی کم سیزده نفر لخلچی او آواییانه بریندار دبن لو نارزایتی یعنی سالکانی پیشوده و اما هر آواد ریجی دی بی حتا پارک که دست دکن به درهنان و برهمنانی زیر لو کنگایا و خلق زیاتر سور دبل نصر وی که مجموعه چی زور للاوانی نو چکه بیکارن و اکثری او بیکارنش خندوارن و داوان دکر که کسانی خوجیهی لو ناوندارن دادام مزرن بلام جواب نداونو و آخرین جاریان که دبیت روژی یک شما هشتی گلاویش و تا دوازده تا سیزده روش دو پیش مجموعه یک لخلچی آوائی اغدره ناوراست دسنه بردم او کانگایه و لگل نگهبان و دزنده کارانی و کانگایه توشی تکلسونو او دبن و دواتر دعوه دکریل لان صاحب کانگاکانه و که هیزی انتظامی دین حدودا زیاده لصد نفر هیزی انتظامی در جره ناو چکه و لگل خلچی او آوائیه تیک هل بچن و دواتر بو سبینکی که به تر روژی دوشم ما سر لبیانکی ساعت سی بو پینز یعنی لا آوال تقریبا دماو دمی بر بیان لا کاتی شو دا هیرش دکن سر خلشی نوزکه و جماری شی زور اغلط بازی لامارکان باز دو دکن که نزیکی پنجا کس دست جیر دکرید بلام حتی ایستا هویتی حدودن سی با سی و دو کسیان اشکرا کراو و احراس کراو که اوان راج وزراون با زندانی دریای ورمه و هاوکاتیش دو نفر بریندار دبه که دوازده نو بو نخوشخانم بو چار سر سر تاکان خلچی او آوائیه جنوندالکان یا بستاب نمالکان یا دست نبر فرمانداری لشاری تکا بو دواتریش کزانیاری با دازگیرن روانه زندانی ورمه کراون دستنا مراجعه دکن به زندانی دریای ورمه بلام حتی استرشی لگل بیت هیچ زانیاری ایشی او تو ببنو مالکاره ندراون و خلقه یا او پیکار ناراضیانه حتی استرش هر با بیستر و شوین و چار نوسیان ندیاره بلای زور سپاس هاور کریم هاور کریم لما وانه دوائی دا گوشاری زیاتر خراوت سر کولبران رگا کانی کولبری نامتر بون و بداخوا استی تلفاتی گیانی کولبرانیش به شیوه کی برچاو شوت سره و در برینی نارضایتی خلکی اغدره و رکرنوه به ناوی کاری کولبری چوی نایگ لبرودوخی کارو جیانی کریکاران لکردستان نشانه دا به باوریه و راسته که زور رونه یعنی زور لسره بابتانه باز کرا و که هوکاری او گرفتانه لکردستان و بیکاری برین لکردستان چین من هر لسره ام بابتی که موضوع یا پرسی کانگای اقدره یا پیم خوش را سرطا اوبلم که نمونه اگل آستی برفراوانی کردستان و زوربه نوچکانی دی که ایرانیش بیان دکد لاستانی آذربایجانی غربی آذربایجانی روژاوا لانیکم 468 جور کانگا لحالی کارکردن و فعالیت دن که زیاتر لپینج هزار کریکار تیانده مشغول بکارن که بشه چی زور کم یعنی درصد چی زور کم لو کریکارن خلشی خوزیه این خود دی آذربایجانی غربی دولمند بکنگاهای چی ازگار زوری جرخاک و سرخاک بون مونه لسرانسری ایران دا لشستو اگر دقیق امریکا بلم لشستو هشت جور موادی معدنی که ترسا لیران ناسرا و پنجاو یک جور یعن تنیا لستانی آذربایجانی غربی دان بله او نمونه که شاید استانکانی کردستان و ایلام و کرمانشانیش و لولاتریش لاستانکانی خوزستان و سیستان و بلوچستانیش رژیم هل سرتاکانه و بدلیلی اوی که وکو هیزیشی مغول آسا حتو تا کردستان و بزبری سرنیزه و چک خوی بسر خلق دا سپاندو و هیچ مشروعیتیشی نبوه خلچی به ملیتاریزه و کشتن و برین و گرتن و آزار و اشکنجه و دسالاتی هیز
بإصلاح جورج لجوركان كنترول كردوا ولا عيني حال إجدا هل لسرتاي حضوري لكردستان وحتى ساشي لقابلت بهر جورج كبوي كراوا أم بإصلاح كانان أو سرچاوا جير زمين و سرزوياني كالكردستان دابوني وبتالاني بردون يعني معدن كان لكردستان توزو خولو أركو لعين حال ده لناو چوني مرتع و جنگي كردستان لناو ده چه بو خلچي كردستان أو آسوار خراباني بلان برهم و قازان دكي بو مناطق و ناو چكاين ديكي هران و بو مجموعيك خاونكارو سرمايداري چاوشنوكا هربوية أما باعثي أو بوكا خلچي چي زوري ناوچه کردستان و بتایبت نمونه دهاتکانی اغدره که باسم کرد او سی آوائیه بیکارن ام بیکاریه دبیت هوی اوی که خلق بو بجیوی جیانی خویان ناچار بن کاتی که دخوینن دگن آستی بالا مدرچی تحصیلی بالا بدست دینن بلام دانا مزرین او کسانی که بیکارن کاریان دزنا کوید و نتیجه که او دی بیکن بناچاری پناده بنا بر پیشهشی بناو بیستا پیشه بوس داهات بوس سرچاویشی بجی و بجیانیان وکو کالبری که لیوی ایتر جوره کر وکو تعبیر دکرید نان بجیان دکرن لواقع دا اوی که استالم مرزکان لسون رکان دی بینین و روش نیه یا حوتو نیه چندین حوالی دلتزین ل کشتن و برینداربوونی کۆڵبەران و محاسرەیان و گرتنیان و کەوتنە خوارەوەیان لە بەرزایی و مردنیان لە سەرما و سۆڵدا دەبیستین هۆکارەکەی ئەوەیە کە ڕێژەی شێزگار زۆر بێکار لە کوردستاندا بوونی هەیە و بۆ پەیداکردنی پاروەنانێک ناچارن لە جیانی خۆیان دەگوزەرێن لە ئاسایش و ئەمنیەتی خۆیان دەگوزەرێن و پەنا دەبنە بەر ئەو شێوێ لە کار و پیشەیەک وەکو سەرچاوەیەکی داهات بەداخەوە بەڵای زۆر سپاس هاوڕێک کەریم من پرسیارەکانم تەواو بوو ئەگەر خۆتان پێچان وایە شتێک هەیە ئاماژەتان پێنەکردووە فەرموو بەڕاستی ئەوەی کە پێویست بوو لە پرسیارەکاندا باسیان کرا بەڵام تەنیا شتێک لەو بابەتانەوە کە لازمە هەمیشە بیزانین کۆڵبەری نمونەیەکە لە بەرخوردی جۆرێک هەڵاواردنی ڕژیم نسبەت بە دانیشتوانی کوردستان لە چاو دانیشتوانی زۆربەی ناوچەکانی دیکەی ئێران و نمونەی سیستان و بلوچستان نمونەی خوزستانی شەر لەو نمونانەن هەر بۆیە زۆرترین بەئسلا نەدامەتیەکان زۆرترین ڕووداوە نەخوازراوەکان لەو ناوچانە ڕوودەدەن و خەڵکی ئەو ناوچانەن کە لە زۆربەی ئیمکاناتی ژیان پێداویستەکانی ژیان کە زۆر سەرەتاییین بێبەش کراون و کارەساتی زۆر دڵتەزێن ئێمە شاهیدین تەواوی ئەو کارەساتانە صرفەن لە ڕووی نیاز و پێداویستی خەڵکەوەیە کە بە ناچاری سنگ بە گولەوە دەنێن بۆ ئەوەی کە پاروەنانێک بۆ خۆیان و بۆ ماڵ و منداڵیان دابین بکەن نمونەی سوختبەران لە سیستان و گولستان کۆڵبەران کە نمونەیەکی زۆر زەقە لە کوردستان و ئەوانە شاید نمونەهایەکی زۆر زۆر کەمن لە ئەو وەزعیەتەی کە بە شێوەیەکی گشتی دەتوانین وێنایی بکەین لە کوردستان لە بەرخوردی ڕژیم بە خەڵکی کرێکار و زەحمەتکێش لە کوردستان و بێکارکردن و زۆر نەهامەتی دیکەکە لە کۆمەلگادا باری هێناوە هەر لەو ڕۆژەوە کە وتمان وەکو هێزێکی داگیرکەر و تاڵانچی تەنیا سەرچاوە دەوڵەمەندەکانی کوردستان یا ئەو ناوچانەی کە بەچاویکی ئەمنیەتی چاوێن لێدەکات بە تاڵان دەبات و دەیان گوازێتەوە بۆ ناوچەکانی دیکە و خەڵکی ئەو ناوچانە لەگەڵ ئەوەی کە زەرەر خوردە دەبن بەڵام لە هیچ بەهرەیەکی ئەو سەرچاوانە بەهرەمەند نین من شتێکی دیکە هەر بۆ نمونە لەسەر ئەو وەزعیەتە بڵێم کە ئەوە تەنیا صرفەن بەرخورد بە چینی خوارەوە یا لە گەنجان و لاوانی بێکار و خەڵکی کرێکار و زەحمەتکێش لە توێژی خوارەوە نییە بەڵکو بۆ نمونە هەرە و ئێستا کانگای زێڕی کە لە ئاغدەڕەیە ئەگەرچی کانگایەکە کە لەگەڵ ئەو کانگای زەرشوران
گەورەترین کاگای ئێران و تەنانەت خاوەری میانەشن سەر ڕای هەموو ئەو دەوڵەمەندیەی بەڵام حتا لە جیاوازی خستنە بینی بەئیسلا سەرمایەدارەکانی کوردستان و ناوچەکانی دیکەش لێرەدا زۆر زەقە بۆ نمونە ئیتحادیەی زەرگەرانی تیکاب لە توولی ئەو ساڵاندا داوای کردووەوە چەند کەسێکیش هەتا ئێستا سەرمایەکانیان لەو بواردا خستۆتە گەر کارگایان داناوە بۆ تەولیدی زێر بۆ بەئیسلام مەسرەفی ناوخۆیی مەسرەفی ناوچەکە بەڵام تەنانەت ئەو کانگایانە یا خاوەن کانگاکان حاضر نەبوون زێر لە ئیختیاری ئەو کارگایانە بنێن کە لە کوردستان یا لە خودی شاری تیکاب و دەوروبەر ویستویانە زێر تەولید بکەن یا بیکەن بە ئەبزار و زیوەرالاتیشی پێویستی خەڵکی ناوچەکە و گواستویانەتەوە بۆ شوێنەکانی دیکە یانی مەنزورم ئەوەیە نەک تەنیا صرفەن لەگەڵ کرێکاران و زەحمەت کێشان بۆ خەڵکی توێژی خوارەوەی کوردستان ئاوا بەرخورد کراوە بەڵکە ئەو جیاوازیە لە ئاستێکی سەرەوەتریشدایە بۆ ئەوەی کە هیچ یەک لەو سەرچاوانە لە کوردستاندا بەرهەم نێن و دەگوازرێنەوە بۆ شوێنهایەکی دیکە کە ئەوە ستەمێکی زۆر مزعفە جیاوازیەکی زۆر بەرچاوکە لە بینی خەڵکی کوردستان و ناوچەکانی دیکەدا بەدی دەکرێەوە ڕژیمی داگیرکار و ستەمکاری ڕژیمی ئیسلامی ئەوە یەکێک لە خصوصیات و پێناسەکانێتی کە هەمیشە وەکو هێزیشی داگیرکار لە کوردستان عملی کردووە شاید دەکرێت داهاتوودا چاوەڕوانی کارەسات و ڕووداوی نەخوازراوتریش بکەین لە کوردستان بەڵای هاوڕێ کەریم زۆر سپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەی لێکدانەوەی ئەمڕۆ ئێمە زۆر سپاس بۆ ئێوەش ماندوونە بەڵێ جارێکی تر سپاس بۆ هاوڕێ کەریمی ئەمانی ئەنجامی کۆمیسیۆن ناوەندی کۆمەڵا کە لە بەرنامەی لێکدانەوەی هەواڵی ئەمڕۆماندا بەشدار بوو ئەزیزان و خۆشەویستان سپاس بۆ ئێوەش سەرنیشتان ڕادەکێشم بۆ درێژەی بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵە